پێم وایە حکوومەت دێسە بە شێوەیەك لە شێوەکان وجودی نەماوە لە هەرێمی کوردستانە. دوو ئیمارەتمان هەیە، ئیمارەتێک لە زۆنی زرد دەسەڵاتی خۆی سەپاندووە بەسەرەوە، ئیمارەیەکیش لە زۆنی سەوز دەسەڵاتی سەپاندووە بەسەرێرە. ئەو دوو ئیمارەتە لەبەرەوەی ئەو داهاتەی کۆیەکەنەوە هەموو داهاتەکان ناخەنەوە سەر خەزێنەیەکی موحد، هەر بە بەڵگەی ئەوەی وەزیری دارایی دوایەوەی بێزار بوو لەو بابەتە بەناوی نەخۆشیەوە مۆڵەتی وەرگرتووە چوەتە ماڵەوە. ڕاستیەکەیشی ئەوەیە کە مۆڵەتی تەنها نەخۆشی نییە، ئەو وەزیرە نیگەرانە لە ئەدای حکوومەتەکە. بۆیە ئەوەی داهات کە دێتە دەستیان لە ئیمارەتی زۆنی زرد مەعاش دراوە تا ئەندازەیەکی باش، بەس لە ئیمارەتەکەی ئەم لە مەعاشەکان دواکەوتن بە حکمی ئەوەی کەوە پارە نییە، یان ئەو پارەی کە تەرخانەکرێ لە ناوچەکە و داهاتەکان هەمووی ناگەڕێتەوە بەشێکی بە نیسبەت ئەم نیسبەیەکەدا، ئەویش نیسبەیەکەدا. بۆیە تا ئەو دوو ئیمارەتەوا بن موچەی فەرمانبەرانی شەروات. خۆ ئێمە کێشەیەکی بنیێویمان هەیە لە سیستەمی ئیدارەی ئەم ئێمە 4-5 ملیۆن کەسیە. ئەویش ئەوەیە یاسایەکمان نییە ئەو دوو هێزە سیاسیە ملزمکە کە داهاتەکانە بێ بگێڕنەوە. مەسەن لە عێراق قانونێگەی بە ناوی قانونی ئیداری مالی و دەینی عام، ئەم قانونە ئیلزامی هەموو دەوایرەکە کە پارەکانیان بە میزانی مراجعە هەمووی بگەڕێتەوە بۆ خەزانەیەکی موحد، دوای لە خەزانەکەەوە سەرفەکرێت. لێرە قانونێکمان نییە ملزەمیانکە خۆیان خاوەنی قانونەکەن، خۆیان تەشیعیان کردو، خۆشیان جێبەجێیەکەن بە کەیفی خۆیان، بەویستی خۆیان. بۆیە ئیمارەتی ئەو لە ڕەنگە پارە و داهاتی زۆرتری لەبەردەساوێ بە حکمی ئەوەی ئەو فراوانترە و پارەی نەوتیش ئەوان کۆنتترۆڵیان کردووە. سەرچاوی فرۆشتنی نەوت وەزارەتی سامانە سروشتیەکان و داهاتە گشتیەکان زۆربەی لەوێ ئیمارەتی زۆنی زرد کۆنتترۆڵی ئەو وەزارتەی کردووە. و چەند ساڵیشە نایداتە هیچ هێزێکی سیاسی و ئامادەش نییە هیچ هێزێکی سیاسی مشارەکەی بکات لە ئاگاداربوونی تەواوی مەلەفەکە. ڕاستە کە دوێنێ و پێرێ هەردوو هێزە سیاسیەکە پشتگیریان کردووە لەو یا کۆبوونەوەیەکی هاوبەش کراوە لە مەڕ قانون ئەو بڕیارەی مەحکەمە ئیتیحادی، کەواتە هیچ بەهانەیەکیان نییە بۆەوەی بڵێن بەتایبەتی برادەرانی یەکێتی و گۆڕان هیچ بەهانەیەکیان نییە بۆەوەی بڵێن ئاگامان لە مەلەفەکان نییە. ئەگەر ئاگای لێ نییە بۆ چێ واژووی قەزەیەکە کە ئاگای لێ نییە. شکڵی حکوومەتەکە گۆڕاوە بۆ شکڵی دوو ئیمارەتی جیاواز بۆیە چاوەڕێ و 200 ملیارەکەن. ئەگەر لە بەغداوە بێ ئەوە موچەخۆرانی لێ ئەدرێت، ئەگەر نەژێ موچە دواکەوێ بە تەبیعی و حکوومەت لەوە چێ ئەگەر ئەو ئاستەنگانەی کە وردەوردە دروسە بن حکوومەت پێچێ بگەڕێتەوە بۆ دۆخەکەی پێشوە. ئەم حکوومەتە لەسەر ئەساسی ئەو پرەنسیپانەی کە لە بیدایەتەوە بانگەشەیان بۆ کرد چاکسازی بێ حکوومەتی شەراکەت بێ لە بینی ئەو سێ هێزە، حکوومەتی شەراکەت نەبووە. پارتی ئەمانی کردووە بە هاوبەش لە ئیدارەدانی ئەو بابەتە. دوای ئەوەی هاوبەشیەکە تێکچووە بۆەوەی هەچ کەس داهات بۆ خۆی کۆکاتەوە لەبەرەوەی پێویستیان بەوە نییە دەوام بکەن. پێویستیان بەوە هەیە چۆن ئیداری ئیمارەتەکەی خۆیان نەدەن. وا دیارە کازمی بەڵێنێکی داوە کە ئەمڕۆ لە ئەنجومی وەزیران باسی بکات. تاوان کازمی لەژێر دوو فشارایە. فشارێکیان لە هەرێمەوە لێ یەکرێت کە ئەگەر ئاهەنگی نەکا هەماهەنگی نەکا ئەوە ڕەنگە لە کاتی دەنگدانە تووشی گرفت بێ. بە پێچەوانەی ئەم فشاری لێرە کە داوای لێەکرێ بێ و پارەی بنێرێ، فشارێکی شیعی ژەیە کە ئەگەر ئەو پارەی بنێرێ بەبێ هیچ قەید و شەرتێک لە کاتێکە هەرێمی کوردستان دادگای باڵا بڕیاری دا و تا ئێستا نەوتی ڕادەست نەکردووە. بۆیە لەژێر دوو فشارایە. کازمی ئەوێ هەرچۆنێک بێ ئەمە مماتەلەیەکی پێ بکە ئاساوە لە عال دەرچەیەکی بۆ دروست بێ. و ئەگە 200 ملیارەکە نەیامان ناتوانن موچە بدەن، چونکە هەموو عتیمادێک بەشێک لە سا 23 موچەی هەرێمی کوردستان عتیمادەکە سەرەوە 200 ملیارە ئەگەر زیاتر نەبێت، چونکە ئەگەر تەواوی موچە بە تەواوی بدرێەوە نزیکەی 700 ملیارە و 200 ملیارەتی کەواتە بڕێکی زۆری ئەو پارەیە لە بەغداوە دابی نەکرد. اینجا ئەمان پێسەیرەکە ئەمان خۆیان ناوناوە حکوومەت بۆ هەموو داهاتەی کە فرۆشن. نرخی نەوت لە ڕۆژانی پێشوە گەیشتە 103 دۆلار و داهاتەکان هیچ نەماوە داهاتی لەسەر کۆنەکەنەوە. یعنی تەنها ئەوەندە ماوە هاوڵاتی بەسەر جادا ڕاو بڵێن کرێی ئەو قیرەی کە تۆ بەسەر یاڕۆی ئەو شۆسەی بە تۆ بەسەر یاڕۆی ئەبێ بیدەیتە حکوومەت. یعنی تەنها ئەوەندە ماوە ئەگینە هیچ کەلەبەرێک نەماوە لەم هەرێمی کوردستانە
کە داهاتی لێکۆنە بکەنەوە بەڵام داهاتەکەەوە باسم کرد بۆ ئەو دوو ئیمارەتە. من قانونی نیم شارەزایەکی قانونی مالی هەم بەڵام قانونی نیم بەڵام زۆرم پێسەیر بوو یانی ئەو بڕیارەی دوێنێ یا ئەو کۆبنەوەیە کە دەرەنجامەکان و بەیاننامەیەکی لێکەوتوۆ ئێمە زوو پێمانوتن واز بێنن لە بەیاننامە بڕۆنە سەر ئەسلی بابەتەکە و حەلکردنی بابەتەکە و گرفتی بڕیارەکە حەلکە. پێم سەیرە کۆبنەوەی کراوە دوانیان پسپۆرن لە مەجای یاسا. دەستوری عراق دەستوریەکە هەر ئەم هێزە سیاسیانە داوایان کرد لە خەڵک کە دەنگدا لەناو ئەم دەستورە هاتووە تاکە جیهت کە قەراراتی قەزایی نەڕەت ئەکرێتەوە و نە تانەشی لێ درێ تاکە جیهت کە ئەتوانێت تەفسیری نسووسی قانونی و نسووسی دەستور بکە محکمە ئیتحادیە یعنی دوو پسپۆری قانونی لەوێ بوون لەگەڵ سەرۆکی هەرێم کە لە دوایەوە دوو پێنجەوە ئەو بەڕێزە سەرۆکی حکوومەتە ئەبێ چی دەوڵەتداری بۆ ئێمە بەجێ هێشت بێ کە ئێستا بڵێ بڕیارەکەی محکمە ئیتحادی دەستوری نییە ئەوە خاڵێکیان کە زۆر خەتەرناکە ئەمە ئەوە ئەگەێنێ کاتێک کە لە عێراقا استیفسارێک داوای تەفسیرێک یا منازعایەک نوێ حەلی بکەن بۆ دەستوری بوون و نادەستوری بوون ئەیدەنە محکمە ئیتحادی کەواتە بەرزترین دەسەڵاتە ئەو کەسەی کە ئەڵێ ئەو بڕیارە نادەستوریە کەواتەوە محکمەیەکی ئیتحادی ترە ئێمە نەمانزانیوە لە دەستوری عراقا نەبووە ئەو چوار بەڕێدە دوێنێ پێیان پێ بردووە کە ئەویش دادگای باڵای فیدراڵی فیدراڵیەکانە کە لە هەرێمە و لە هەولێرە و ئەو چوار بەڕێزە بوون دوێنێ بڕیاریان داوەکە ئەو بڕیارە نادەستوریە بەشەکەی دیکەی کە باز لەوە ئەەکەن قبولی ناکەن قەراراتی محکمە ئیتحادی لە مادەین ئەو چواری دەستوریە ئەڵێ قەرارات محکمە ئیتحادی باتە و ملزمە یعنی کەس بۆی نییە لە جەڕی لێ بکە کەواتە کە لە یەکەم قسەیانە سەرپێچی خۆیان یاعلانەکەن ئەمە خۆی بۆ خۆی لێپێچینەوە یە بێ ئەمە هەروە بە مرورەتکیرام ناڕە ئەگەر وەزعکە بە و ئاڵۆزیێ بێ ئەم برادرانە ڕاستە دەست بۆ چڵەپوشی شەبەن چوتکە لە ئێستادا ئەم بڕیارە وای لێکردن لە کەناری غەرقا خۆیان ببینەوە بەڵام ئەم گرفتە ئەم عقلیەتە کاریسە دروسەکە ئەم عقلیەتەی کەوا ڕیفراندۆمی کردو ئەو عقلەتەی کەوا بڕیاری محکمە ئیتحادی ڕەفزەکە و ئەو عقلەتەی کە ئابووری سربەخۆی یاعلان کرد بەبێ هیچ پرەنسیبێک ئەم عقلەتە عقلەتی وێرانکەرە عقلەتی بنیاد نان نییە ئەم عقلەتە عقلەتی دەوڵەتداری نییە ئەمە عقلەتی خێڵ و بنەماڵە و گرروپێکی نایاساییە بۆیە ئەمانە بەڕاستی بەڕاستی کارەساتێک بەسەر ئەم میلەتا دێنن کە دوایی نەتایجەکەی دیارنی بۆیە هەم کۆبنەوەەکەیان کۆبنەوەەکەیان خۆیان نادەستوریە چکە باز لە قەزەیەکی دەستوریەکەن هەم ملنەدان بوو ئەو قەزیەیە چکە هیچ مەجالێکیان نییە تەنها ئەوەندەیان لەبەر دەستماوە بچن لەگەڵ بەغدا بزان ئیجراعاتی جێبەجێکردنی قانونەکە چۆنە ئەساوە لەعەل لە بتوانن لە ڕێگەی هەندێ تەفاوزەوە بتوان کەمترین زیانی هەبێ بۆ هەرێمی کوردستان ئەگینا قەراراتی محکمە ئیتحادی تا ئێستا کەس نەیتوانیوە بۆ شێوەی مامەڵەی لەگەڵ کاکە ئەمانەی کرد ئەگەر خۆیان بە گەورەتر لە عێراق زانن ئەوە یاعلانی بکەن و بڵێن ئێمە هیچ جۆرە پابندیەکمان نییە بە عێراق و چاوەڕی 200 ملیارەکەیشیان نەکەن ئاخر ئەو عێراقی کە ئەمان دەڵێن محکمە ئیتحادیەکەی دەستوری نییە چاوەڕێیەکەن 200 ملیاریان بۆ بنێرێ چاوەڕێیەکەن پیتاکی خۆراکیان بۆ بنێرێ چاوەڕێیەکەن بنزین و نەوتیان بۆ بنێرێ ئەمە چ ئیدارەیەک و چ عقلیەتێکی ئیدارەدانی ئەم مەملەکەتە وێرانێ لانی کەم دوو دادوەریان یەکیان سەر بە پارتی و یەکیان سەر بە یەکێتیە لانی کەم ئەو دوو دادوەرە بانکەنەوە بۆ هەرێمی کوردستان بڵێن حیفیاتی ئەم قەرارە چۆن دراوە ئایا چ مەجالێکەیە اینجا لیژنە پێگێنن لیژنە بۆ چی کێ گوێر لە لیژنەی ئەمانەگرێکە بڕوات لە دادگای فیدراڵی بڵێ ئەم قەرارە لە چ محکمەیەک سکاڵاکەن لەسەروی دادگای باڵای فیدراڵیەوە دادگایەکی تر نیەتانەی لێ بدرێ تەنیا ئەو دادگایە نەبێ دوێنێ ئەو چوار بەڕێزە بوونەتە دادگای فیدراڵی فیدراڵیەکان ئەم بڕیارە من پێشتری ژوتوومە و لە کۆمەڵێ لێدوان و دیمانەی دیکاوتومە ئەم بڕیارە جەنبەیەکی سیاسی تایە ئەم بڕیارە بۆ نەوت نییە زۆرترین ئەم بڕیارە بۆ مەسەلەی غازە ئەم بڕیارە قەزیەیەکی تەنها ناوخۆی عراق نییە لەگەڵ کێشەی هەرێمێک و حکوومەتێکی تیحادی بێ ئەم بڕیارە پەیوەندی هەیە بە
دولي اقليمي وبيوندي هي بابا هند دولي غير اقليمي زلهزوا ام بريارا بيوندي هي بيوندي نيوان روسيا واوروبا ام بريارا بيوندي الراستو خوي بغازو هي بوي بدر دي نود نبريت شن كلا استدا مساله غازي هريم فراوان ترين غازا وكم ترين كلفه تعبو اوروبا وبوتا كارتك هذا زبل احكان يعني بكاري بين بيان برادنا حق لما تيبغان ام بريار بريار يغني بو بو هريم وبغداد رابه او اندي بريار يك دوله اقليميه كان قسيانتي هي بشكيانتي هي بويا دين سراوي ايا برجوندي خلشي هريم يانا برجون دي خلشي هريم لوابو ام برزانه توشي ام مع السياسي ومع مع اقتصادي ما انكن هل بدايته لسوارتشوي قانون اداري ماليه لا صالكاني 2005 بدوا وحتى 2014 108 مليار دولار هاتوتا هريم كردستان وكاستن زيكي 150-160 تريليون دينارك آیا امل لسال 2015 و نود بسر بخواه فروشین حتا و که 2022 چند یک دهات من بدست یه ناو نزیکه 80 تریلیون لالا حکومت عراق ضررمند بوین اوی که هاتوه تا حریمی کردستانو هی ام چند ساله رنگ 20 تریلیون دینار یعن بدست نیه نابه کواتا هل اساسو ام پروسه که من که دیوان ضررمند بو بویا اکرا احتفاظ کن بمسر چاوه سروشتی ها و پارج لعراق ور بگرن و که او سالانه که سالانه دو دوانزو چوارده تریلیون دینار هاتو تا هرمی کردستان و موچش لکاتی خواهد را و پکیج نکوتو کواتا منظوری برجواندی که دو منظور من هی یعنی دو روانگه سیدی و قضیه کن هاولاتی جوریک سیدی هم بریاره محکمه که سیاسی کنو بنامال سیاسی کنو مافیا کانی نود بشوی که دی که سیدی کن هاولاتی سیدی اوکا اگر ام نوتی هرمی کردستان که است در هن ری رادسی حکومتی اتحادی بکن آیا وگه است نو بنزین یک با کمی دیتو خلق سری بنزینی باگری لشو سعری با وسنه او وقت اوکو بنزین خانکانی لکرکوک برو خوار با 450 دینار بنزینی دست کرد هاولاتی سیدی ام بر جواندی اوکا بر جواندی دومی کمالک فرمانبر منه کل هرم عملیون اکو 255,000 فرمانبر منه با قولی با پی داتاکانی من نازم چند راست و چند حاله ام مليون و دو سو اوانا اگر ضربی پینج جیکی هر خانواده یک چوار با پینج کس به او تواوی هرمی کردستان سودمند به لبایی که موچه راسته خو اخریت بازار رو خالی سی هم ام موچه ای که دیتا دست فرمان بر تدویر به با بازار و کسبکان من اسفاده لواکن جورگ لتدفق دوری نقد و دخل دروس به که واتا برجواندی هاولاتیان که منظوره که سیری برجواندی که برجواندی اولوایا که ام نوتا نمیند لدستی اما ام هریما یا ام دو امارتا را دستی حکومتی علاق کرد برجواند یکی دیکه هی مختصین سیدی کن مختصین ازانن که ام نوتی هریما فروشه لانی کم نو بو یانزه دولار کم تر فروشه لو نوتی عراق خالی یک خالی دو لسا 56 برو جوری ام نوتا بو کمپانیا نوتی کان بند کواتا مختصین اشکاتی که باسه کن ام بریاره لبرجواندی هریمی کردوسانه لا مجال روانگا آبوریا که و سیری کن دین سر اوانی بر جواندی کن لروانگی هیز سیاسی کن و بنمال سیاسی کن و مافیا کنی نو تو اواتره نخیرم ام بریار سودی نیه با اوان چون که ورقه یکی فشار یا او کارت به هیزی که هیانه لدستیانه یا با بکار هنانی با اوی زمه خلکی پی بکرن با اوی خلکی پی بچوسیان و بوی ولای خلقی پی بکرن نخیر نو تکان لدز در بی او گورترین زیانه کن بوی امان تا آخر هناسان دفاع لوا کن که او نو تل بردست قوانه بید چون که توانی ویانه سیشتی اساسی پی هین کن همو دولت رایع یکان سی وسیلان هی بو هاولاتیان یان یکم مالی سیاسی دوم راگاندنی سیاسی سی هم چکی سیاسی مالی سیاسی اویا که اتوانن انتخاباتی پی تزویر کن ولای خلصی پی بکرن صفقاتی گوری پی بکن کشکو تلاری پی بنیاد نین لناوی ولات و لدروی ولات اتوانن بکیفی خویان چه پیویسی بپاره ببیدنه لروی راگانی سیاسی و اتوانن به هموشی وی کامی ناحق بی کن حق
و آواتان تا هواشی تندروس دست که بدن هواشی چواش کار دست که خالصی میان چکی سیاسی. آو چکی که بکاری هنن بود آپلوسیند بو زندانی کردنی آزادی خوازند. سه لواه لم روزانه لبودنی که گشتی به نسبت یک درس و لصا شصت و با یکی گله او بر رزانه لصا پنجاه خلق دستخوشی لما که آخر تو معنی هیچ توانه که آن نبود کرد تا اس بلی خوشبونی لصا شصت جایی دستخوشی نخیر کم کرد نوی سزا جایی دستخوشی نیه ابی اگر اما آنها توان بارن نه بلی خوشبونی بلام که توان بارنین اما چه منتیه که بسر او خلق آکره؟ اما قبل لیپرسینه وایان لیبکری لدادگانی لدادگانی و دولتیا امانه لیپرسینه وایان لگال بکره. اما نه قبل او اجراءاتی ضروره که و کسی مسئولیتی ولایتی گری تدسونات وان اداری بده قبل او اجراءاتانه ان لگال بکره. باید سیر کردن با دادگا با بریاره که دادگا با لوسیر وانگی بکره. من خم مکو کسی که لمجالی عبوریا قصیه کم هی جازار لهندی بابتی عبوری شار زایم هی امبریاره بتوانی معنی اگر جیب جیب بکره اول بر جواندی توانی هاولاتیانی خلقی هرمی کردسانه و بتوانی معنیش ل دجی بر جواندی بنمال سیاسی کانو مافیا کانی نوت حکومتی هرم همش تکلیه شاوره که جگل چاک سازی حکومتی هرم همش تمکلیه شاوره که جگل عدالت حکومتی هرم همون مینتیه که لیش آوره یک جگل خوش گذرانی ام حکومتا چو تا قناغی که معنوی زیانه با هاولاتیان ام کابینه معنوی ام کابینه کابینه که زررمنده با هاولاتیان بویا سالک پیش است و دو سال پیش است پیش من اوام باز کرد به یاوتوما ام حکومت پیوسته حال وشین ریتو، ام پارلمان پیوسته حال وشین ریتو، حال جاردنی سلنیو بکره یا ساکه بگره، بو اوی حکومت یک به تمثیلی خلق بکه و اوی هزا سیاسیانه که اصلا قورخی ام دا صلاحاتیان کدو آوا بکارینن چی تر نتوان ام قورخ کرد؟ یعنی ام حکومت اوان دا برگرانی با بسر هاولاتیان، اوان دا پاشکش عبوری کردو، اوان دا ستم کراو حکومت کانی پیشو گندلی که زور زوریان کدو بلام شانیان نداول شانیان حکومتی است.